عراق به بیانوی نبوونی بودجه پروژه خزمتگزاری لکرکوک وەک پێویست جێبەجێ نەدەکرانو سالانە بەشێک لەو بودجەیەی بۆی تەرخان کرابوو بەهۆی نەبوونی پلانی تۆکمەوە دەگەڕێنرایەوە. بەڵام لە دوو ساڵی رابردوودا و دوای دەستبەکاربوونی ئیدارەی ئێستای پارێزگاکە چەندین پرۆژەی خزمەتگوزاری جێبەجێ کران و سیمای شارەکە گۆڕانکاری بەسەردەهات. بودجەی ئەمساڵیش کە 530 میلیارد دینار بوو، هاوشێوەی پارساڵ بە تەواوی لە پرۆژەی جۆراوجۆر خەرج کرا. ئەندامانی ئەنجومەنی پارێزگاش سەرەڕای ستایشکردنی ئیدارەی پارێزگا تاکید دەکەنەوە ئەو بودجەی بۆ پارێزگاکە تەرخان کراوە بە تەواوی لە پرۆژەکاندا خەرج کراوە و بەهۆیەوە لە ڕووی ئاوادانکردنەوەوە پارێزگاکە چۆتە قۆناغێکی دیکەوە و بۆتە خاوەنی ژێرخانێکی دەوڵەمەند و بۆتە جێگەی خۆشحاڵی دانیشتوانەکەی. ئیدارەی پارێزگای کەرکووک هاوشێوەی ساڵی پار توانیوێتی بودجەی دیاریکراوی ئەمساڵی خۆی لە بودجەی پەرەپێدانی هەرێمەکان کە بڕەکەی 530 میلیارد دیناری عێراقی خەرج بکات و لەو بودجەیە چەندین پرۆژەی جیاوازی لە ناو شاری کەرکووک و دەوروبەری بەبێ جیاوازی جێبەجێ کردو. ئەندامێکی لیژنەی پرۆژەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ڕایدەگەیەنێت کە کەرکووک لە چاو ساڵانی پێشووەوە جیاوازیەکی تەواوی بەخۆیەوە بینیوە لە ڕووی ئاوادانکردنەوە. بەنسبەت پرۆژەکانی 2013 و تەوانەوەی کە داندرا بۆ 2013 زۆر ڤیان کراونەتە بواری جێبەجێکردنەوە، هەندێکیان تەواو بن ئەم ساڵەیە، هەندێکیانە بەرەوەی پرۆژەی بەردەوامن دەمێنێتەوە بۆ ساڵەکانی تر. بەڵام مەسەلە ئەوەیە لە زمنی میزانیەکە ئیدارە دەبێت حەرەکەت کا و ئەو پارەیەکە هەیەتی کە بریتیە لە 530 میلیارد دینار، ئەوە پێمان وایە کە 124 ڕاوەکارە باوێتی گەشی بە پرۆژەکان، پرۆژەی گرنگ لە جێبەجێکردنە بەپێی ئەو نەخشەی کە ساڵانی پێشوو داندراوە ئیدارە لە کاتی خۆیان پارەکە سەرفەکە. هیچ مەترسیەک لەسەر ئەو مەبلەغی کە دیاری کراوە بۆ ئەم ساڵ نییە، ئەو هەمووی لە کاتی خۆیان سەرفە بێت. بودجەی تازەشەوە خەریکی تازە پلانی 2014 دارین بۆ ئەو پرۆژانی کە تەواو نەکران لێی تەواو بکرێت، ئەوانشی کە یعنی پیاڵین پرۆژە بەردەوامەکان چکە پرۆژە هەیە بۆ دوو ساڵ پارەی بۆ دام پرۆژەکان پرۆژەی گەورەن. مەسەل لەوانە جادەی حەولیمان هەیە کە جادەیەکی زۆر گەورە و مەشروعێکی زۆر گەورەیە، وەکو ئەوەی کە ڕاب و هەولێر یەکێکی کەژوەر و بەغدا ئەوە ئێستا لە ئیشایە، تەمەنەوە بە ساڵی تەواو نابێ، دوو ساڵی پێویستە هەتا دێتە جێبەجێکردنە بەرەوە نیوەی لەم ساڵەکە. ئەندێشی لەم ساڵەکە یەکێکی لە ساڵی کانی داهاتووە تەواو کرێ. پرۆژەکانی تریش پرۆژەی گەورەی تیایە، پرۆژەی بچووکی تیایە، ئەوانەی کە وردن زوو جێبەجێکردن، ئەوانەشی کە پرۆژەی درێژن بەردەوامێنێ بۆ ساڵەکانی داهاتوو. ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ڕۆڵی ئیدارەکە بەرز دەنرخێنن لە ئاوادانکردنەوەی شارەکە و گاندنی پرۆژەی خزمەتگوزاری بە سەرجەم هاوڵاتیان بەبێ جیاوازی. بەڕاستی ئەو پرۆژەنە کەوا بە پترۆدۆلار زایدن تەنمی ئەقالیم هاتووە، ئەو پارانە پاش دابەشکردنی و تەخمینکردنی لەلایەن ئەنجومەنەوە ئیشەکان زۆر بەباشی و ڕێکوپێکی کراوە. دوو شت هەیە حەزەکەم هەموو خەڵکی کەرکووک بزانێ. یەکەمیان پرۆژەکان کە ئیشەکان ئەکرێ ڕاستەوخۆ پێڕێن مباشر، کە ئەمەش دەستکەوتێکی زۆر مهمە، سەرکەوتنێکی باشێنە. جەنابی دکتۆر مەی بەکارهێناوە لەبەر چی فترێکی زەمەنی زۆری ناوێ، کاتێکی زۆر کەم ئیشەکانە ڕوا، ڕەنگە شتێک زیاتر بێ، بەڵام زۆر زۆر لە کاتێکی کەما ئیشەکان تەواو بێ. و من لە زاری معاونی محافظی فەنی وتی ئەمە یەکەم جارە لە عێراقشا ئەمە ئەکرێم ئەم پرۆژەیە کە ڕاستە و خۆیە زۆر دەستکەوتێکی باش بووە. بکە دووەم پرۆژەکان گشتگیری بووە، هەموو سنوورەکانی گردێتەوە بە قەزا و ناحیەکانەوە ناوەندەوە. شوێنێک نییە کەوا خەڵکێک لایەنێک گلەیی بکا بڵێ من یان نەتەوەیە، هەموو سنوورەکان بڕێن لە کەرکووک لەم پەرتاوە پەڕی بە گوێرەی ئەو میزانەیەی کەوا لە قەزا و ناحیەکان گردێتی بە گوێرەی نفوس پرۆژەت دێنن ئێمە جێبەجێکەین. ئەمە دوو دەستکەوتی گەورەیە. جیاواز لە ساڵانی پێشوو ئیداری ئێستای پارێزگای کەرکووک بە سەرپەرشتی دکتۆر نەجمەدین کەریم توانیوێتی لە ڕێگەی ئەو بودجەیەی کە بۆی تەرخانکراوە چەندین پرۆژەی خزمەتگوزاری لە ناو شاری کەرکووک و دەوروبەری جێبەجێ بکات. بەمەش گۆڕانکاری تەواو لە ناو شارەکەدا بەدی دەکرێت کە بوونەتە مای خۆشحاڵی دانیشتوانەکەی. هاوکار مستەفا، کەناڵی یاسمانی کەرکووک. ئەنجومەنی پارێزگای کەرکووک راپۆرتێکی تاوتوێ کرد کە لەلای